بەپێی ئامارەکان لە سنووری تەندروستی ئیدارەی ڕاپەڕین، نەخۆشی شێرپەنجە ڕوو لە زیادبوون دەکات و تەنها لە ساڵی 2019 دا 173 هاوڵاتی تووشی ئەو نەخۆشیە کوشندەیە بوونە و 39 کەسیش گیانیان لەدەستداوە، ئەمە لە کاتێکدایە تاوەکو ئێستا هیچ سەنتەرێکی تایبەت بە چارەسەرکردنی تووشبووانی ئەو نەخۆشیە لە سنوورەکەدا بوونی نییە. ئەو ئامارانەی کە تۆمارکراون تایبەت بە نەخۆشیەکانی شێرپەنجە لە سنوورەکە نزیکەی 173 حاڵەتی تووشبوون بەو نەخۆشیە هەبووە و بەداخەوە نزیکەی 39 هاوڵاتیش بەو نەخۆشیە گیانیان لەدەستداوە. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین لە هەوڵی بەردەوامداین بۆ ئەوەی بتوانین خزمەتگوزاری تایبەت بە هاوڵاتیانی سنوورەکە پێشکەش بکەین بە تایبەتیش بۆ ئەو نەخۆشیە. لە ئێستاشدا سەرقاڵی کردنەوەی سەنتەرێکی نەخۆشیەکانی مەمکین لە سنوورەکە، لە ئێستادا ئەو سەنتەرە قۆناغی تەندەرینی بڕیوە و لە قۆناغی تەحلیلە، ئینشاڵڵا لە ئایندەیەکی نزیکدا کۆمپانیای جێبەجێکار یەکلا دەبێتەوە پڕۆژەکە دەکەوێتە بواری جێبەجێکردنەوە. بۆ ئەوەی ئەو کەسانەی کە تووش دەبوون ئاگاداریان بکەینەوە لەو risk factor انەی، لەو هۆکارانەی کە دەبنە تووشبوونی شێرپەنجە. پزیشکێکی پسپۆڕ باس لە هۆکارەکانی تووشبوون بەو نەخۆشییە دەکات کە سەرەکیترین هۆکار بریتین لە پیسبوونی ژینگە و کێشانی جگەرە و خواردنەوەی ماددە کحولییەکان، ئەگەر چارەسەری باش هەبێ دەتوانرێت بەشێکی زۆری تووشبووان لە مردن ڕزگار بکرێن. هۆکاری سەرەکی جگەرە کێشانە، قەڵەویە، خواردنی fast food ە، پیسبوونی ژینگەیە بە گشتی، کەمتر هۆشیاری خەڵکە لە کەم وەرزشکردن و بابەتەکانی تریش. دەتواندرێت بەڕاستی لە 100 کەس 40 کەس دەتواندرێت کە ڕێگری لێ بکرێت کە تووشی شێرپەنجە ببێت. لە دەڤەری ئێمەش بە هەمان شێوە دەتوانرێن ئێمە هەوڵ دەین و پلانی بۆ دانین کە شێرپەنجە لەو دەڤەرە کەم کەینەوە. ئەوەش بە هوشیارکردنەوەی خەڵک، دایکان، باوکان، مامۆستایان، کارمەندانی تەندروستی بە هەموو لایەک ئێمە دەتوانین شێرپەنجە کەم کەینەوە و هەروەها بەرپرسانیشمان لێرە ئاگادار کردەوە کە هێندێک حاڵەت هەیە کە وای کردووە خۆراک و ژینگەکەمان پیسکە، دەتوانن لە ڕێگەی ئەوانەوە بەڕاستی ئەو مەعمەلانە ئەو هۆکارانەی کە تووشی شێرپەنجە دەبن بەدەستی ئەوانە دەتوانن کەمی کەینەوە. بەپێی ئامارەکانی وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان، تەنها لە ساڵی 2019 دا 6934 کەس تووشی نەخۆشی شێرپەنجە بوون کە 1513 شێرپەنجەی مەمک و 591 کەس شێرپەنجەی کۆڵۆن و 520 کەسی دیکەش تووشی شێرپەنجەی سی بوون. ڕێناز ئەرسەلان، کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری ڕاپەڕین.